لە ڕێوەڕسمێکدا لە بارەگای مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە شاری هەولێر بە ئامادەبوونی دکتۆر مەجید حەمەد ئەمین لێپسراوی مەڵبەندی سەی هەولێر و بێستون سابوراوایی و فەهیمە سابیر ئەندامانی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان بڕوانامەی خولی گەشەپێدانی توانای کادران گەشەپێدانی یەکێتیە بەسەر بەشداربووانی دابەشکرا. خولێکی سێ هەفتەیی بوو ئیمتیهانی تێدا هەبوو. بەڕاستی خولێکی ئەمن پێم وایە ئەکادمی بوو، دەستخۆشی گەوریان لێ دەکەین. تاوان ئێمەش وەکو هەولێر مەحەدی کادرانی خۆمانمان هەیە، بەڵام بەڕاستی ئەو خولە خولێکی زۆر پێشکەوتوو بوو، مامۆسای زۆر چاچیدا بوو. من لێرە زیاتی هەموو مەڵبەندی سێ سپاسیان دەکەم و هەدەفیشمان پێگەیاندنی کادیرە، کادری زۆر باشی ئامادە بوو بۆ شەڕەکانی داهاتوومان لە هەولێر. شەڕی ئێستا شەڕی قەڵەمە، شەڕی تەکمان بەجێهێشت، شەڕی قەڵەمە. ئامادەکردنی ئەو کادرانەش بۆ ئەو شەڕەیە. لەم خولەدا توانیمان بە شێوازێکی زۆر باشی پێشکەوتوو، شێوازێکی ئەکادیمی بە مناقەشەکردن و هەروەها بەشداریکردنی چەندین مامۆستای بەڕێزی ئەکادیمی لەگەڵ چەندین مامۆستای کادری خۆمان هی یەکێتی نیشتیمانی کوردستان بەشدار بوون لە ئامادەکردنی وانەکان و ڕێخستنی گفتوگۆ. بە شێوازێکی زۆر پێشکەوتوانە خولەکە بەڕێوە چووە و لە ئەخیرا ئیمتحانیش هەبوو، ئیمتحانێکی ئەکادیمی بۆ ئەوان، و کاتیشان پێدرا بوو بۆ ئەوەی کە خوان ئامادە بکەن بۆ ئیمتحانەکە. ئەم ئیمتحانە بوو بە مایەی ئامادەکردنی بڕوانامە بۆیان، بەتایبەتی بڕوانامەی دەرچوون. خولی گەشەپێدانی تواناکانی کادران گەشەپێدانی یەکێتیە. ئەکادمیای پێگەیاندنی کادرانی مەکتەبی گەشەپێدانی بیر و هۆشیاری بەهاوکاری مەڵبەندی سێ ڕێخستنی هەولێر بۆ کادرانی مەڵبەندی سێ ئەنجامی دابوو کە ماوەی سێ هەفتە بەردەوام بوو. خولێکی لەو جۆرە زۆر بە گرنگ دەزانین بۆ کادرانی هەولێر، بۆ ئەوەی کە کادرەکان وا لێ بکرێ بتوانن لە سیاسەت و لە قسەکردن و لە ئەدای کادری ڕۆژانە لە ژیانی ڕۆژانەدا توان سەرکەوتوانە پەیڕەوی ئەو بەرنامە و ڕێباز و سیاسەتی کە لە پەیڕەو پرۆگرامی یەکێتی نیشتیمانی کوردستان داهاتۆ پەیڕەوی بکەن. دەستخۆشی لە مەکتەبی بیر و هۆشیاری دەکەین. بەڕاستی توانیان سەرکەوتوانە لە ماوەی سێ هەفتەدا بە باشترین شێوە خزمەتی کادرانی هەولێر بکەن بۆ پێگەیاندنیان و بۆ ئاراستەکردنیان بۆ سیاسەت لە هەولێر. دەستخۆشی لە مەکتەبی گەشەپێدانی بیر و هۆشیاری دەکەین کە هەمیشە هاوکار و هەماهەنگن بۆ کردنەوەی خولەکان و سەنتەری گەشەپێدانی توانەکان کادران و هەروەها مەکتەبی بیر و هۆشیاری بە هاوکاری لەگەڵ بەشی ڕووناکبیری لە مەڵبەند سوپاسیان دەکەین کە خولێکی دوو هەفتەیی پێک هات بوو لە دە ڕۆژ دە بابەت و دە مامۆستای جیاواز کە بەڕاستی ئەوە سوودێکی زۆر زۆری هەیە بۆ کادیر لە ڕووی پێگەیاندنەوە. دەستخۆشیان لێ دەکەین و هیوای بەردەوامیان بۆ دەخوازن. خولی گەشەپێدانی توانەکانی کادران گەشەپێدانی یەکێتیە لەلایەن مەکتەبی گەشەپێدانی بیر و هۆشیاری و سەرپەرشتی دەکرا. چەندین بابەتی هەنووکەوی و پەیوەست بە کاری ڕێکخراوی و حزبی و بیر و هۆشیاری لە ماوەی سێ هەفتە لەلایەن پسپۆڕانەوە پێشکەش بە بەشداربووان کرا. کاروان مەسعود، گەلی کوردستان، هەولێر.